دەم باش تەماشاوانێ گەلێک هێژا جاردن بۆ بەرنامەی خوا بەرنامەی مایکی خەلیک بخێر بێن. تەوەرێ مە ئێرۆ جی bi nav û nîşanên kuştin û tol heldan û helwîsta aliyên fermî. Wek ku tê zanîn di nava Kurdan de an ku di nava dîroka Kurdan de beriya sedan sala jî şer û pevçûn di navbera xêl û serîk eşîretan û eşîretan her hebûye û pirsgirêk jî bi rêya dîwexanan û koçkên axan hatine çareserkirin û piştî sala 1991 serhildan ku qewmî û Kurdistan rizgar bûy, her du partiyên fermanrewa bi taybetî Yekêtiya Niştimaniya Kurdistanê û Partiya Demokrata Kurdistanê nekarîn evî eqliyetê eşayîrgeriyê û tol lêyekdûvekirinê û kuştinê û birînê li sera tiştekî gelekî kêm car vî eqliyetî kal bikin. Wek ku em dibînîn di niha de bû demê du sê rojan e li Kurdistanê li her sê parêzgehên Herêma Kurdistanê pêtirî 11 kes bi sedemê pirsgirêkên civakî û çaresernekirina van pirsgirêkan ji rayê dadgehê û rolnebînîna dadgehê li ser çûnyetî çareserkirina van kêşan ji ber zalbûna eqliyetê xêlekî û navçegerî hatine kuştin. Her wiha çendîn kesên din jî birîndar bûne. Ya herî dawiyê duhî li Çemçemal weko dîtî li gundê Qoçelê û Zewicê ser bi nahya Tekiye pênc kes hatin kuştin. Her wiha li bajarê Sêmêlê li Komalgeha Misêrîkê li girêdayî parêzgeha Dûkê jî duh her bi sedemê pirsgirêkekî kevne civakî. Li wir jî teqe li otombêlekê dête kirin, keçeke kiçek tête kuştin û heft kesên din jî birîndar dibin û beriya çend roja jî li bajarê Hewlêrê li Komalgeha Daretû dîsan li ser pirsgirêka erdî bi şer û pevçûn di navbera hend xizman dirûst dibe pênc kes tên kuştin ku hemû bêguman nizîkên hevdû ne. Her wesa xelkê jî tête birîndarkirin. Ji bilî wê yekê ku beriya çandekê li Helebce jineke ku temenê wê 63 sal bû ez bawerim keça wê jî 42 sê sal bû li ber çavên zarokên wan bi pêtirî 40 gulan hatine gulebarankirin û hatine kuştin. Li vir li wir ev kuştine ya berdewam e û ya hey gel û ev e vê sedemê bû çi vediyarîneke rewş wisa biçe û dadgeh û yasa Rolê xwe nebînin û her eqlê eşyargerî eşayirgeriyeka tolesendin û dijminayetiyê zal be wê komelga berevkî ve biçe. Yekem peywendîşman Mustafa Lewlêr kayek Mustafa fermo. Alo. Bele kay Mustafa. باشی بە قوربان. زۆر سپاس. سەلامەت بی. دەستخۆشی بەرنامەکەت لێکەم تەوەرێکی باشتان هەڵبژاردووە سەبارەت بە خۆکوشتن لەناو هەرێمی کوردستاندا. بەڵێ. بەڵێ من ئەم دیاردەیە دەگێڕمەوە بۆ لێ تێنەگەیشتنێک لەلایەن باری کەسایەتی و دیاردەیەکی خۆکوشتن. ئێمە هەرچۆن هەبێت ئەبێت لە حکومەتی هەرێمی کوردستان داوا لە حکومەتەکەم داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەم ئەوان بتوانن ئێگە هەرچەند شتێکیان کردووە بە دڵی ئێمە بووە، بەس ئەبێت حکومەتیش ئاگای لە خەڵک بێت. زۆرینەی خەڵک پێگەی دواجار کۆمەڵێک کەس هەیە نادیارە، کەس نازانێت بەرەو چۆن شتێکی لێ هاتووە. بەڵێ کاک مستەفا سوپاس بۆ پەیوەندەکەت. بەڵێ بەڕێزان وەکو بە ناونیشانەکەیەوە بینن کوشتن و تۆڵەسەندنەوە و هەڵویست و لایەنە پەیوەندیدارەکان لە سێ چار ڕۆژی ڕابردووە بەسەر بەهۆی کێشەی کۆمەڵاتی لێک حالی نەبوون بەسەر پرسگرێکیان کێشەیەکی عەرز و کێشەیەکی زۆر بچوک ئان مانەوەی کێشەکانی ڕابردوو لە ئێستادا تا ئێستا چارەسەر نەکراون بە شێوەیەکی مەنتقی و موتڵەق 11 کەس لەم هەرێمەدا لە هەرسێ پارێزگای هەرێمی کوردستان کوژراون و چەندین کەسی تریش بریندار بوون. ئێوە ئەمە چۆن لێکەدەنەوە؟ لە ئێستادا بۆ تا ئێستا ئەو عەقڵیەتە زاڵە کە دادگا هەیە، وەزاڕەتی داد هەیە، یاسا هەیە لە کوردستاندا، بۆ لە رێگای یاسا و دادگا چارەسەری کێشەکان نەکرێ؟ هەر وەکو سەدان ساڵی رابردوو جارێکی دیکە دیوەخانە رۆڵ ئەبینێ، عەشایرگەری رۆڵ ئەبینێ. ساڵح لە هەریرەوە، کاک ساڵح فەرموو. مەرحەبا گیان. سەرچاڤا. باش گیان. گەلێک سوپاس کاک ساڵح. دەست خۆشی بەرنامەکەت دکەم. گەلێک سوپاس. پێویستیە تەوەرێتە زۆر جێ خودە. گەلێک سوپاس کەرم. داخوازی ئەوان هاوڵاتیاش دکەم ئەوێ تەلەفۆنێ بەرنامەی وە دکە بلا سەر تەوەرێ چی زیاتر بەرنامە تەوەرێ جوانە ئەم جێی تەوەرێکی دیکە بینە تێدا. بۆ مەسەلە تەوەرێتەش ئەگەر بێتنۆکە حکوومەتە هەرێما کوردستانێ ئەگەر هات و زۆر بوو سەر هەمیا هەمە کێشە زۆر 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 پێویستیا ساڵە هەیە، پێویستیا چەند دەرفەتێکی هەیە. خەڵکی مە بەلێ گەلێکی تێنەگەیشتێ یا شوان وەرە دەبی هەمت ڕۆژێکێدا یان مانگێکێدا یان ساڵێکێدا هەمن ئاریشە بێنە چارەسەرکردن. ئەو کوشتنا ئیرۆ کوردستانێدا هەی دەبی ئەو خەلکێ عەشایری یان خەلکێکی دیکە بەڕێکا عەشایری و تشتێکی دیکە چارەسەر کرد زۆر زۆر یا من زۆر زۆر غەلەتە دەبی تشت لە یاسایەوە یاساش. بەڵێ بەڵێ کاک ساڵح. هەموو کەسێکی. بەڵێ. گەلێک سوپاس بۆ پەیوەندیت. بەلێ تەماشاوانە نێجا لە دەڤەرێن جودا جودایان کوردستانێ بێگومان هێشتا ژی هێشتا ژی دیوەخانای ئاغا گەلەکا گەرم و گوڕە و پرسگرێک بە رێن عەشایری و بە رێن سوڵحا و بە بەخشینا کچێک ژ ڤێ بۆ بۆ ڤێ مەڵبەتێ هەم بەر خوینێ و پێدانا زەڤی تشتێ وسا تێت چارەسەرکردن دە دەمێکێ دا کو دادگەه و دۆزگەری و وەزارەتا دادێ لە کوردستانێ هەیە. بەلێ. بەڵێ بەرزان وەکو ئێوازانن مێژووی شەڕ و پێکادان لە نێوان عشایر و سەرۆک هۆزەکانی کورد بۆ سەدان ساڵ پێش ئێستا گەڕێتەوە کە هەموو جار کێشەکان لە رێی دیوەخانەی ئاغا چارەسەر کراوە. لە دوای ڕاپەڕینی 1991ەوە هەردوو پارتی فەرمانڕەوای هەرێمی کوردستان کە هەردووکیان وەکو حزبێکی مۆدێرنی سەردەم ئیشی پەیڕەو و پرۆگرامیان بۆ ئەوە بوو کە کۆمەڵگە بەرەو ئاراستەیەکی نوێتر، ئاراستەیەکی کرانەوە و چەسپاندنی بنەماکانی سیستەمی دیموکراسی ببەن، بەڵام ئەوانیش نەیانتوانی ئەم کەلتوری عەشایرگەریی و یەکترکوشتن و چارەسەرکردنی کێشەکان دوور لە دادگا و یاسا و بە شێوەی مەنتقی کاڵ بکەنەوە ئەم کەلتورە لە کوردستان. زانا لە هەولێرەوە، کاک زانا فەرموو. باشی بەڕێزم. زۆر سوپاس. دەست خۆش بەرنامەکە دەکەم. سپاس کاک زانا. بەڕاستی تۆرەکە لە جێی خۆیەتی بەڕاستی من ئەو کێشانە گەڕێنەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان هەموو یعنی هەموو کێشەکان لە لای حکومەتەوە دێتن ئەگەر حکومەت بێت و ئەو کێشە کە زەوی ئەوەنە گران نەبێتن یان ئەو عەردە ئەوەندە گران بێتە کە زەلام کوشتنی لەسەر بکەوێتن ئەگەر بێت و عەردێک لە مەقسەد لەو گوندەی لە دارەتوو ڕووی داوە بە بە پێ شەش وەڕەقە بێ یان بە دە وەڕەقە بێ با بە دەفتەرێ بێت ناگاتەوە ڕادەی زەلام کوشتن بەس هەموو سوچەکە حکومەتە بچیتە لای حکومەت چی بکات لای مەحکەمەش کە ئەتن حکومەت خۆی کێشەکە هەڵەکاتن یعنی وڵاتە زەلام لەسەر پشت بکوژرێتن بەڕاستی من هەموو شتەکە هەموو شتەکە حکومەت هەرێمی کوردستان هەموو بۆ هەموو دام دەزگایەکەم بەڕاستی شارەوانی هەمووی خەتای شارەوانیە کە ئەو شتانە ئەکاتن چونکە هەر هەر ڕاستی و قەتعی هەر عەرزەدا بە مەسولیەک و بڕۆ لێیان دەرێ بیکە بۆ هەمووی کێشەکە هەمووی لەسەر حکومەتە ئەگەر بەڵێ حکومەت کاک بێت و زانا. عەرز و شتوە یعنی بەڵێ. بەڵێ سوپاس پەیوەندیەکەت عەلی لە سێمێلە دیگەل مایە کاک عەلی کەرەم کە. چۆنی برا باشی؟ ئەز باشم سوپاس کەرەم کە. وەسێ بەرنامەی وە تکەین. گەلێک سوپاس بوتەژی. نسبەت ئەڤ ترکدارێ چی بین کوردستانێ و سێمێلێ و هەڤلێرێ و سلێمانیێ و ئەڤ بشتێ توسا ئەڤ حکمەتە حەل ناکەت. یعنی ڤێ ڤێ تشتێک هەبی حەل کە ڤی بشتی دێ نە نیڤە دێ سلحا کە هەندێک دێ پێک هەندێک پێک نایە. بۆ پا چ بدیت ناتە چ ڤێ ڤێ ڤی کەلتوری ڤی کەلتوری دگۆهرە بو کەلتورەکێ باشتر چیە ڤێ ڤێ تشتێ چارەسەر کێ گەلو. ڤێ چارەسەر کەن چارەسەرێ دیماغی بینن نە پێلەن دیماغا ڕێ کەن دەکی چێ کەن دەکی خراب کەن ئەڤە مدێ زبوعەکە 11 12 نەفەر عەشرەتی تێنە کوشتن کو سێمێ لە مسیریکێ li هەڤلێرێ سلێمانیێ ماڵە کاریسە کاریسە نینە؟ بێگومان کوشتنا مرۆڤە بە ڤی ڕەنگی بە ڤی ڕەنگی عەشوایی بێگومان بێگومان بەڵێ. جا سەکەیە مە شوی میسلە و بەغدایە و فەلوجە و هەمی عەردە مە کوشتن کوردستانی ژی شبیل می خوارێ لە ئەم داخواز حکومەت کەن شۆڵە چارەسەر کەن دیماهی بینوا شۆڵە. بەڵێ کاک عەلی سوپاس پەیوەندەکەتە حەسەن لە هەولێرەوە کاک حەسەن فەرموو. ئێوارە باش برای بەڕێز. باشتر بۆ بەڕێزتان. زۆر دەستخۆشی تۆ جوان لێ دەکەین. گەلێک سوپاس. برای بەڕێزم هەموو کێشەکە من ئەگەڕێنمەوە بۆ حکومەت لەبەرئەوەی پایەم لەسەر دەسەڵات نیە لە ژێرەوەی دەسەڵات ئەگەر بێت و قانون لەسەرەوەی دەسەڵات بێ خەریک ناچی بە کێشەی عەشایەری و مشکلەی عەلکە ڕوو دەکات بۆ قانون بەس دیارە ئەو شتانە ئێمە هەیە و مەسئولێک دەستکاری ئەو شتە کات و کێشەکان بۆ واقع نەبێ. بەڵێ دووبارە زۆر سپاس. سپاس کاک حسێن. بەلێ تەماشاوانی نێژا هەر لەسەر تەوەرێ مە باوکی محەممەد لە کەرکووکەوە باوکی محەممەد فەرموو. ئەم کاتت باش بەڕێزم. هەموو کاتێکت. باشی بەڕێز گیان. زۆر سپاس. بەڕێز گیان ئەم هۆکاری کوشتنانە ئەگەڕێتەوە بۆ حکومەت. لە چ ڕوویەکەوە؟ یەکەمیان ئەگەر پیاوێک فەقیر کەسێک بکوژێ لە سجنا دابەزێ ڕوحی دەرەچێتە دەرەوە، ئەگەر پیاوێکی دەوڵەمەند کەسێک بکوژێ بە دە دەفتەر بە 20 دەفتەریش کێشەی نییە، ئەم دیاردەیە لەبەر چاوە. بۆ نمونە ئیستاکە ئەگەر ئەوەی چۆمان ئەو قەزیەی چۆمان کە بوو ئەو خۆپیشاندەرە کوشتا ئەگەر لە شارەکان تریش پشتگیری ئەوەیان بکردایە. لە جێی خۆیا بوو شتێکی زۆر باش بوو هەر کەسێک کەسێک بکوژێ بکوژرێتەوە. ئێستاکە مافی مرۆڤ هەیە هەر کەسێک کەسێک ئەکوژێ تاوانێ ئەنجام ئەدا مافی مرۆڤ ئەچێ پشتگیری ئەکا ئەو کەسە بە ئارەزوی خۆی بە ئارەزوی خۆی لە سزنایە ئیتر مەعیشەتی باشە بەڕاستی بەڕاستی پشت تێکرێ تەرجیع ئەکرێ پارەی بۆ کۆکرێتەوە بۆ سوڵحەکەی ئەونەی تر تەرجیع ئەکەن کە خەڵک بکوژێ بەڕاستی ئاقا حکومەت پەرلەمان هەر کەسێک کەسێک بکوژێتەوە لە هەر کەسێک کەسێ بکوژێ لە جێگەی بکوژرێتەوە. بەڵێ باوکی محەمەد سوپاس بۆ سەرنجەکانیشت فەرهاد لە باژارێ دهۆکێ کاک فەرهاد کەرەم کە. ئالۆ. بەلێ. چاوانی باشی برا. ئەز باشم هەکە دەنگی تەلەڤزیۆن خۆیە کێم کەی و کەرەم کەی. برا ئەم لە حادثەی بەلێ کەرەم کە. برا ئەوە ئەو مەرکەز ئەو سەعەتە ئەو تەقە چێبی لەوێرێ مقابلی مەرکەز دو سەعەت چووە وشنی حکومەت هاتێ ئەوێرێ بۆ بۆ؟ مقابلی مەرکەز 20 متری دیری مەرکەز. ئەبەد چ چ دورپێچێن ئەولەهیێ چ چ هەڵویستێکێ پۆلیس ئاسایشێ نەبوویە لوێرێ بێگومان یە تەین وێرێ ئاسایش بەڵێ. برا بە 20 مترا دیری مەرکەزێ شرطێ بی سەیارە لە سەیارە لە وێرێ سەکنی عائلە کامل بریندار بوو لۆ ئەوە حکومەت ما ئەو مەرکەز لە وێرێ چت کرد؟ بەلێ. بەلێ کاک فەرهاد سوپاس بۆ سەرنجاتە لیزا لە شاری سلێمانی لیزا فەرموو. ئێوارە باش کاکە کار. باشتر بۆ تۆ. بەڵێ کاکە کار لەسەر تەوەری بەرنامەکەتان ئەگەر کەسێک بکوژ کەسێک لەلایەن کەسێکەوە بکوژرێت پێویستە بکوژەکە لەبەر چاوی هەموو خەڵکە حکومەت کارێکی وا بکات لەبەر چاوی هەموو خەڵکە تەنها گەر یەک نەفەر لە سێدارە بدرێتەوە یان بکوژرێتەوە ئەوە ئەبێ بە دەرسێک بۆ هەموو کەسێکی کە کە مەبەستی بێ کەسێک بکوژێ ئیتر بڕیار ئەو بڕیارانە پاشگەز ئەبێنەوە هەمووی ئەترسن لەوەی کە بکوژێنەوە بەڵام لەم حکومەتەی ئێمەیا کە تۆ پرسیارەکەی ڕۆڵی لایەنە پەیوەندیدارەکان ئێمە دووپاتی فەرمانڕەوا لە وڵاتەکەی خۆمانە کە خۆیان دەستدرێژی گوللە ئەکەن و خەڵک ئەکوژن ئەخۆ بێ چی چاوەڕێکیان لێ بکرێ چاوەڕێ بکەین کە ئەوان کاردانەوەیەکی باشیان هەبێ بۆ خەڵک؟ نا من بەڕای خۆم خۆیان هۆکاری هەموو کێشەیەکن و خۆشیان هۆکاری ئەوەن کە کەس کەسێک یانی سەرۆک عەشرەتەکەیان ئەگەر هی ئەو بڵین بنەماڵەکانی چۆمان سەرۆک عەشرەتەکەیان دیارە پشتی قایمە کە ئەڵێت ئێمە واز ناهێنین لە هیچ شتێک باشە واز نەیەنن کەس لە خوێنی خۆی خۆش نەبێ و منیش ئەگەر خۆم کەسێکم بکوژرێ هەتا کەسەکە نەکوژمەوە دڵم ئۆقرە ناگرێ لەبەروی نامەوێ خوێنی هیچ کەسێک بەزایە بڕوات بەڵام ئەم پارتە فەرمانڕەوایانە هەتا ئەمان لەسەر حوکم بن کوشتن زیابێ دزی زیابێ گەندەڵی زیابێ هەموو شتێکی نەشیاو لەلای ئەوانەوە سەرەڵەیە. بەڵێ سوپاس بۆ سەرنجەکەشت بابێ بەیبونێ لە باژارێ دهۆکێت گەرمەیە بەلێ. باشی برای بەڕێز. ئەز باشم گەلێک سوپاس. خودێ لەسەر ڤێ دیاردەی من گەلەک گەلەک تێبینیت هەنە تەقریبەن هەنەک هەر کەسێک هەموو کەسێکت الڤێ ناوەندێ دا گەلەک زەرەتمەند تبن و هەمێ ناو عەکیڤە دەبی. بەلێ بابێ بەیبونێ لە باژارێ دهۆکێ. بۆ دیاردا ئەتێ. بەلێ لە باژارێ دهۆکێ لە دەڤارە بەهینان لە وەکو گەلێک دەڤەرێن دنیای کوردستانی هەندێک ڕەیس عەشیرەت و ئاغاوات هەبوونە لە سەردەمێ سەدام لە سەردەمێ سەدام کەسێن هەدی هەری خودی هێز بوونە دنەڤا رژێما بەعس دا نهاژی د سەردەمێ دنهاژ دا پشتی پرۆسێسا ئازادیە عیراقێ لە دهۆکێ ئەو ژی دیسان خودی دیوەخانن و ژ بال ژ بال ئالیێن پەیوەندیدار پارەکی گەلێ بوان تێتە سەرف کرن و و ئیمکانیاتێن مادیێن هائیل دەنە بەردەستیان جاردن ژ رویێ مەعنەوی ڤە کەساتیان بڵند کریا و جاردن ئەو ئەون تەحەکومێ تەحەکومێ پزاران مرۆڤا ب ئیرادەوان ڤەدکەن و و دادگا و یەدی گەلێ جا ب تەلەفۆنا تەحەکومی هەر تشتێکی ئیداری ژی ڤەدکەن. گەلو ئەڤ دیاردە هەیە چەندێ مەترسی هەیە لە سەر هەندێ کو ئەڤ کوشتن و بڕین و یەکتر قەبوول نەکردن د ناڤا خەلکی دا هێژ بەردەوام بە. خودێ برا پێکە هەمی ڕاستی دا یانی ئەڤ دیاردە تێتە دیار کرن ل ڕەخێ ئاغا و ئاغاواتە ڤە. هەمە عەرد بن دەست ئاغا و یانی دیار. بەداخەوە هیڤیدارین بابێ بەیبونێ جاردن پەیوەندی بکە سەرنجە خە تەمام بکێت. مەحمود لە هەولێرەوە کاک مەحمود فەرموو. دیارە کاک پەیوەندی کاک محمودیش داخرا بەڵێ تەماشاوانە نیژا مەریوان حەسەن لەسەر توری کۆمەڵاتی پەیجی NRT ئەڵێ زۆربوونی کوشتن چەند هۆکارێکی هەیە یەکەم زۆربوونی دانیشتوان لە هەرێمی کوردستان دووەم فەراغی یاسایی و ئەمنی بەتایبەت لە شار و گوندەکانی هەرێم سێیەمیش ئەڵێ کاریگەری خراپی گۆرانکاریە. تەکنۆڵۆژییەکان، ئەمەش بە هۆکارێک ئەزانێ لەسەر زۆربوونی دیاردەی کوشتن لە هەرێمی کوردستان. هەروەها هانی مزۆریشی دبێژە، وابزانم هەموو تشتێک بە ڤان لایەنە نایەتە حەلکردن، هەندێک جاران ئالیە عەشایریژیک ئەو ئالیە عەشایریژیک باش دزانە بۆ چارەسەرکردنا پرسگرێکان. بەلێ ئازاد لە کەلارەوە، کاک ئازاد فەرموو. ئەلۆ ئەم کاتەو باش بەڕێزم. هەموو کاتێکت. وەڵا لەسەر تەوەری بەرنامەکە برا بەڕێزەکەم. بەڵێ فەرموو. وەکو ڕای خۆم وەکو ڕای شەخسی خۆم دیاردەی کوشتن و خۆکوشتن و ئەمانە یەکەم بۆ هۆکاری حکومەت دەزانم بەڕێزم دوای ئەوەش یەکێ ئەکوژێ ئەڵێن سوڵحی عەشایەری یا ئەیدەنە دادگا دادگایش ڕۆڵێکی نەبیناوە تا ئیستاکە. بەڵێ. دوای ئەوەی کەسێک ئەکوژێ ئەگەر بە بەرچاو هەموو کەس و لە شارێک کەسێک ئەکوژێ بیکوژنەوە زۆر باشترە لای من وەکو شەخسی خۆم. بەڵێ سوپاس کاک ئازاد. بێگومان بەڕێزان وەکو جێتان لێ بوو زۆر کەس بۆ ئەوێ گەرێنەوە کە ئیجرائاتێکی جدی نییە بۆ ئەو کەسانەی کە بکوژن کە خەڵک ئەکوژن دواتر بە سوڵحێکی عەشایری بە هەر ڕێگای بە ئازاد ئەکرێت جارێکی دیکە کە هەیە بێگومان ئەم نموونانە هەیە ئەم نموونانە هەیە بەڵێ ئەحمەد لە ڕانیە کاک ئەحمەد فەرموو. چۆنی بەقوربان باش کاکە گیان. زۆر سوپاس فەرموو. کاک کاکە ئەمن ئەو کێشە ئەو دیاردەیە بەڕاستی بۆ حکومەت دەگێڕمەوە هەر وەکو نەریتێک سەرکردەکان و باڵادەستەکان ئەو وشەیان هێناوە چۆن فەرموو بۆ نمونە لە ساڵی 2003 سێ چوار نەفەر لە تاسڵوجەی شەهید کران کوژران بە سوڵحی عەشایری حکومەت کە دادگا ناو دادگا سەروەرە دادگا لە کوێ سەروەرە لەوێ کوشتیانن دوای بە سوڵحی عەشایری جەنابیش لەوی سەر چکەڵەتان باسی ئەوەت کرد کە گوایە بە لە ماڵە دیوەخانەکان لە ئاغاکان لەوێ چارەسەری ئەو کێشانە دەکرێت بۆ بەڕاستی یاسا بەس بۆ خەڵکی فەقیر دەنا بۆ مەسولەکان نیە بە هیچ جۆرێکی لە هیچ شوێنێکی ناوەڵا با دوو نەفەر بکوژرێنەوە ئەوەتا من نمونەم لایە لەسەر سارەی نەفەریان کوشت شەش مانگ لە سجندا نەبوو سارەکەشیان فرۆشت ئەو جارەی ئێستا کارە بە ئازای دەسوڕێتەوە و هیچ کەسێکیش نەیگوت کاکە لە پشت چاوت برۆیە ئەگەر یا سەروەر با کابرا ئاوا بە ئازادی دێت و دەچیت و هیچ شتێکی بەرامبەر ناکرێت بەڵام بۆ خەڵکێکی فەقیر کە بەسیترین شتی دەکات لەسەر یانی هەر تەماشا هەر بۆ نمونە نمونێکیە فەرموو تەماشا دەکەی ئێستاوە لە دوێنێ لەو هەفتەی دە ڕۆژ 11 نەفەرە 11 نەفەر شەهید کراون لەسەر زەوی کێشە و زەوی زاوشتیوە لەسەر یەک جێگۆڕکەی ڕەسمی گەورەترین خەریک بوو کێشەی گەورەی لێ دروست بێت شەڕی ناوخۆی دروست بێتەوە لەسەر جێگۆڕکەی ڕەسمی بەڵام خوێنی خەڵکان گەنجانمان بەسەر جادەی دەڕژێت لەسەر زەوی لەسەر شتێکی ئەسڵەن حکومەت هەر لێوە خەبەر نایە ئەو کە یاسا لە کوێیە و سەروەری یاسا لە کوێدایە. بەڵێ بەڵێ بەرزان بێگومان لە ئێستادا لە ئێستادا هەندێک لە پارتە یەکەم بە تایبەتی پارتە فەرمانڕەوەکان مەکتەبی کۆمەڵاتیانەکە مەکتەبە کۆمەڵاتیەکە لەلایەن ئەو کەسانە بەڕێوەبرێت کە هیچ background ێکی یاسایی نییە هەمووی لە ڕووی کۆمەڵاتیەوە کەسی ئان بە تەمەنن ئان ڕئیس عەشیرەتن بە هەر شێوەیەک بێ کە بێگومان بە گۆرەی یاساش لە برگەی یەکەمی مادەی نۆزەی دەستوری هەردەمی ئیراقیشدا هاتووە کە دادوەر سەربەخۆیە و جگە لە یاسا هیچ دەسەڵاتێکی تر بەسەردا نییە. هەروەها برگەی دووەم لە مادەی نۆزدەمیش ئەڵێ هیچ تاوانێک و هیچ سزایەک نینە ئەگەر نەسێکی قانونی نەبێ و هیچ سزایەکیش بەسەر کردار ناسەپێنرێ مەگەر ئەوەی کە یاسا وەکو تاوان پێناسە دەکرێت. گەلێ جاران لە رووی قانونیشەوە ئەم هەردوو مەکتە ئەم مەکتەبە کومەڵاتیانە کە ئەوان هەڵەسن لە جێگای قانون و دادگا و یاسا و ئیتر ئیتر رێکارە رێکارە مەنتقیەکان و و شەرعیەکان ئەوان کێشەی خەلک چارەسەر ئەکەن وێجا بەو مەنتقەی بەو بیرکردنەوەی کە ئەوان هەیە بەڵێ فواد لە خەلەکان کاک فواد فەرموو. باش. باشتر بوو بەڕێزتان. وەڵای بەڕێز دەربارەی ئەمە هینوان ئەوەیە کە چەکی بێ مۆڵەت قەدەغە بکرێ کە ئێستاگانێ چەک بە شێوەیەکی بەربەرەلا بۆ هەموو کەسێک هەیە لە ناو هەیە هەر لە ناو بازاڕ دەسوڕێتەوە یا دەمارچەی پێ لە مقەدی داوە بەڕاستی ئەم شتانە قەدەغە بکرێ ئەم شتانە زۆر کەم دەبێتەوە. بەڵێ. دوای ئەوەش ئینەکان هینی عەشایری نەمێنێ بەڕاستی مەکتەبی کۆمەڵایەتی لە ڕێگان لەم ڕێگانەوە کێشەکان چارەسەر بکرێت کێشەکان بە شێوەیەکی دادپەروەرانە و بدرێت دادگاکان بەڕاستی زۆر باشترە بۆم. بەڵێ هێمن لە هەولێرەوە کاک هێمن فەرموو. بەڵێ بەڕاستی کاک کاک ئەمن پێم خۆشە پێش ئەوەی کە قسە لەسەر ئەو بابەتەکەم تێبینیەکم هەیە بۆ ڕاگەیاندنەکان بەگشتی و بەتایبەتی بۆ ناوەتیش حەز دەکەم قسەی لەسەر بکەم. فەرموو. ئەویش ئەوەیە کە. ئەگەر ئاگادار بن ینی ماوەیەکی زۆرە ینی ڕۆژنامەکان پێ خەریکی خەریکی تەلەفزیۆن ڕادیۆکانیش فێرەوە دەبن کە هەواڵی کۆمەڵاتی لەگەڵ سیاسی تێکەڵاو کەن. من پێم وایە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە. تۆ کاتێک هەواڵی سیاسی چاوەڕێ دەکەی بزانی ئێوارە چی ڕوودەدا، یەکسەر دەڵێ ئافرەتێک لە فڵان شوێن کوژراوە، براکەی کوشتیتی یان کوڕەکەی کوشتیتی. بەڕاستی من هەست دەکەم ئەمە جیا کرێتەوە، یانی لە بەرنامەی کۆمەڵاتی یان لە بەرنامەی تایبەت چۆن هەواڵی ئابووری هەواڵێکی هینی تایبەتی هەیە یان بەشی تایبەتی هەیە، با لە هەواڵی سیاسی جیا بکرێتەوە. تۆ سەعات 8 یان سەعات چاوەڕێ دەکەی لە هەواڵەکان بزانین چی ڕوویداوە، تۆ جێ لە هەواڵێکی کۆمەڵاتی دەوێت کە هیچ پەیوەندی بە ئەو بابەتەوە نییە. بەڕاستی من پێم وایە ئەمە جیا بکرێتەوە، یانی با ئەوەش نەبێتە مەسەلەی ڕەوازی ڕۆژنامەکان کە بۆی کە ڕەوازیان زۆر بێ هەواڵی کۆمەڵاتی بە شێوازێک بە سەرنجڕاکێش بڵاوی دەکەنەوە. بەڵێ سپاس. بەنسبەت ئەوەش من پێم وایە مەسەلەی هۆکاری یەکەمی کە ئەنجامدانی تاوان لە کوردستان بۆ دوای ڕاپەڕین کە ئەو ئەو ژمارە بە بڵێن ئەو چەکە زۆرێک کە ڕژێم بەعس بەجێ هێشت بوو کەتە دەست خەڵکی کوردستان، ئەمە وای کرد هۆکاری سەرەکی بی، یانی بوونی ئەو چەکە زۆرە بەبێ ئەوەی کە لێپرسینەوە بکرێتن، هەر کەسێک هەر عەشیرەتێک هەر کۆمەڵێک خەڵک چەند چەکێکی لە ماڵەوە هەبوو. یانی من باشترین نمونەش بۆ ئەو منداڵە بوو کە دەمانچەی لەبەردەست بوو لە زاخۆ کە کەسێکی خۆی کوشت، یانی ئەمە مناڵەکی لە خۆی بچووکتری کوشت، یانی ئەمە هۆکارێکە بۆی کە دیارە ئەمە مەسەلەی چەک زۆر زۆر کاریگەری هەیە. خاڵی دووەمیش ئەوەیە کە مەسەلەی یاسا، یاسا یانی ئەگەر لێپرسینەوە هەبێ کەسێک کەسێک بکوژێت ئەزانێ لێپرسینەوە هەیە دواڕۆژ ئەویش سزا دەدرێتەوە. ئەگەر بۆیە نەبوونی ترس لەسەر ئەوەی خەڵک کە کەسێک دەکوژێ ئەمە هۆکاری سەرەکیە. من پێم خۆشە باس لەوە بکەم کاتێک کە زۆر ئاساییە خەڵک بە شەڕ بێن ینی شەڕ بکەن، بەڵام تۆ کاتێک ئەگەر چەکت پێ نەبێ ینی دڵنیاییەوە تۆ لە ڕەنگە چەند شەقێکی لێ بدە، ینی ئەمە حاڵەتەکە بۆ بەتاڵ دەبێتەوە. بەڵام کاتێک کە تۆ سیلاح لەبەردەستە بە چەک بەکاردێنی و حکوومەتی کوردستانیش تا ئێستا چەکی قەدەغە نەکرد بە بستانەوە چەک بەڵێ کاک بەڵێ کاک هێمن بەڵێ سپاس پەیوەندیکەت بەڕێزان. بێگومان حزب و رێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و راگەیاندن بە شێوەیەکی گشتی هۆکارن بۆ چەسپاندنی بنەماکانی دیموکراسی و پێشکەوتن و ئاراستەکردنی کۆمەڵگا بە شێوەی بیرکردنەوەیەکی مەنتقی و سەردەمیانە. لە کوردستاندا چەندین ئەحزابی سیاسی هەیە. لە کوردستان ئەحزابە باڵادەستەکان هەمووی ئەو ئەحزابانەیە کە هەموویان ئەندامی سوسیال دێموکراتەکانن و ئەندامی چەندین رێکخراوی بەناوبانگ و دیموکرات و پێشکەوتنی جیهانن. ئەی بۆ ئەو هەموو ئەحزابانە، ئەو هەموو ڕێکخراوە، ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی لە کوردستان تا ئێستا نەیانتوانیوە ئەو عەقڵیەتی عەشایرگەری، عەقڵیەتی یەکتر کوشتن کە بێگومان ئینسان بگاتە ئەو قەناعەتە یەکتر بکوژێ لە بەرامبەر یەکتر چەک بەکار بێنێت و بلێم عەقڵیەتە لە چیەوە سەرچاوەی گرتبێ؟ بۆ تا ئێستا ئەم هەموو ڕێکخراوانە نەیانتوانیوە کۆمەڵگای کوردی بەرەو ئاڕاستەیەکی تەندروست ئاڕاستە بکەن و بیری پێشکەوتن و بنەماکانی دیموکراسی لە ناو کۆمەڵگا بچەسپێنن؟ بەڵێ محەمەد لە قەڵادزێ، کاک محەمەد فەرموو. ئەم کات باش بەڕێزم. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکە لێکەم. گەلێک سوپاس. تەوەرەیەکی باشت وروژاندووە. بەڕاستی کوشتن و بڕین من پێم خۆشە بێ شت پێناسەی بکەم لێرەدا. ئەگەر بهاتایە حکومەت ئەوەندەی ئیهتیمامی بە چەک داوە و لەناو میللەتە و لەناو خەڵکە ئەوەندەی ئیهتیمامی بە کوشتن و بڕین داوە ئەوەندە ئیهتیمامی بە قەڵەم دابایە بڕوا بکە هەم میللەتی کورد هەم نەتەوەی کورد زیاتر پێش دەکەوت خەڵک زیاتر بەرەو پێشکەوتن دەڕۆی بەڵام ئێمە ئەوەی لە بیرماندایە چەکە لە شانی کەین خۆمان تاعین کەین بۆ پۆلیسی چەکمان لە ماڵەوە بێ ئەوەی کە چەکی لە ماڵەوە نەبێ پێم وای بۆ خۆی پێ ئینسان نییە بەڵام بە عەکسەوە کەسێک خاوەن و قەڵەم و شەهادە بێت زۆر زۆر باشترە لەوەی کە خاوەنی چەک بێت لە ماڵەوە. بوونی چەکیش لە ماڵەکاندا هۆکاری سەرەکیە بۆ کوشتن و بڕین. من لە دەرەوە تووشی دمەقاڵەیەکی ئاسایی دەبم، یەکسەر ڕاستەوخۆ ڕاکەمە ژوورەوە چەکەم دەمە دەرێ کابرا تووشی حاڵەتێکی عەساب دەبم دەیکوژم. کاک محەمەد حەتا ئەعسابیش بێ حەتا ئەعسابیش بێ حەتا ئەعسابیش بێ هەرچیەک بێ ئەو بیرکردنەوەی کە تو بەرامبەرەکەت لە ناو ببەی بیکوژی ئەو بیرکردنەوە تو بڵێی تا چەند خەتەرە بۆ ئەم بیرکردنەوەیە. هەنی کوشتن کوشتن تەوا ئەم کابرای لە ناو ئەبێ تەوا ئەمرێ. ئەزانم ئەزانم وایە بەڵام ئەگەر بێت و کەسێک بەسەک کەسێک بکوژرێ ئەبێ حوکمی ئەو کەسە دە بەرامبەر بێت و حەق حەقە بکوژرێتەوە بەڵام کەسێک بەسە خۆیە یان کەسێکە بە حاڵاتێکی بۆکسە یا بە شەڕێکی لە ناکاوێکە ڕوو ئەدا ئەوانە ئەو کوشتانە حوکمێکی چەند ساڵی بۆ دانبرێ باشە بەڵام ئەوەی کە بەچەک کەسێک دەکوژرێ حەقە بکوژرێتەوە چونکاتی چەک گەورەترین هەڕەشەیە لەسەر ژیانی ئینسان، ژیانی ئینسان قەدر و بەهای زۆرە، بەڵام لەناو ئێمەدا وا نازانین و ئەگەر زانین ئەبیستین ئەڵێن کەسێک کوژراوە وا زانین ئەڵێن مێروویەک کوژراوە شوێلەکەیەک کوژراوە، گیان ڕوحی ئینسانێک زۆر قەدری هەیە لای بەڵێ کاک محمد. بێگومان بەڕێزان لە ڕووی ئاین ئاسمانیەکانیشەوە ئینسان ئینسان پیرۆزترین و بەهادارترین بوونەوەری ئەم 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 ڕووی زەویە بوو ئینسان یەکتر ئەکوژێ لەسەر چ ئەساسێک حسێن لە دهۆکێ کاک حسێن کەرەم کە. ئەلۆ. بەلێ. مەرحەبا سەیدا. گەلێک سوپاس کەرەم کە. سەر ڤێ کارەساتێ ئەڤە بویە دیاردەگە نێمەدە ئەگە مە حکوومەتێک هەبا وەکە یا سەدامی هەچێ یەک یەک کوشتبا ئامال کی دەکوشتبان ئان دالەقاندبا ئان پێ نابوو یەکی ئاخەوە داماز خۆ یەک تەلەفۆنێ تەلەفۆن کرد گێرا چووم تەلەفۆنا مکرد داوێت مەسرینێ ئەگەر دیاردە نەبابان لێمەدا ئەف ئاخاتی ما ئاخاتی هەچێ ئەجێ کوشتبا وەکە سەدام مختار وەک گەڕان یەکی جەگەت یەک ناکوشت. بەڵێ. وەکە تە تشتێک هەبێ پرسیارێک. پرسیارە من دێ ئەو بە دێ ئەو بە ینی بدیتناتە چارەسەریا vê ev xelkê wisa tête kuştin ji ber hindê ku dadgeh rolê xwe nabînît an ev kesên bikuş evê xelkê dikujin uqûba wan ya. Rolê xwe nabîne û axewa jî weke cara Sedam Hege weke şerîetê Siûdiyê hege yekî diziyê dike destê wî dibirê. Hege yekî tiştî bike hema serê wî dibirê yekî yekî bikujê. Ev tifingê bikujê çi tiştî bike wisa bike ev tişta nemîne weke. Belê Kay Husên. Belê spas. Bêguman berêzan axawat min rêzê te bo hemiya axawat hene gelê kesên kesên jêhatî û kesên xwedan îrade ne û ev axawata hemî li gor yasayê û li gor mantiqê û li gor qanûnê Pirsgirêkan çareser dikin hêmayê aştî û pêkvejiyanê û tebahiyê ne di nava eşîret û di nava komelgehê de, lê hene bilekis. Belê piştî vê navberê jî li ser heman tewer berdewam în. دووبارە سڵاو بەڕێزان، 11 کورد، یازدەی گەنجی کورد، یازدەی خوێنی گەرمی کورد بەبێ هو بەبێ هیچ هویەک لەسەر شتێکی زۆر بەسیت کوژراون ئەم کەلتورە تا کەی لەم کۆمەڵگایە مێنێ بەلێ لە ناو page NRT ش لەسەر تۆڕی کوماڵەتی چەند سەرنجێکیشمان بۆ هاتووە گولەن سەروان ئەڵێ من پێم وایە ئەمە ئەگەرێتەوە بۆ باش ئیجرئات نەکردنی لایەنە فەرمییەکان چونکە لێپرسینەوەیەکی باش نییە بۆ ئەوەی کەس چەک بە بێ موڵەت هەلنەگرێ هەروەها دانا سەیدە ئەڵێ من پێم وایە لە عائیلی لە غایبی یاسا لە وڵاتدا هەر کەسە و لە ڕاست خۆی حکومەتە و و حساب بۆ هیچ لایەنێکی در ناکا. دانا لە چەمچەماڵەوە کاک دانا فەرموو. زۆر باش. هەموو کاتێکت. بێ زەحمەت ئەو دیاردەی کەوا ڕووی یاوە لە چەمچەماڵ دیاردەی ئەوەیە کەوا حکومەت مسەیتەر نییە بەسەر ئەو وەزعەیە چونکە ئێستا من لە وەزارەتی ناوخۆیە دەوام ئەکەم بۆم نییە تەنانەت کەسێک بە جلی قانونیەوە کە سیلاحی پێ بێ بڵێم ئەو سیلاحە بۆ هەڵەگری. بۆ ئەوە بۆ مادام تۆ بە شێوەیەکی فەرمی لە دامودەزگاکانی ئاسایشی هەرێمی کوردستانی کە سەلاحیەتت هەیە بۆ بوون نییە؟ سلاحەتمان نییە یانی بۆمان نییە تەنانەت تەقەش کەین ئەو کەسێک کەوا تەقەمان لێ ئەکا یان ئەو کەسێک کەوا توندوتیژیمان بەکار ئەکا ئێمە ناتوانین توندوتیژی بەکاری ئەمە بێنین. بۆ نییە ئەمە بۆ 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 ئەو سەلاحیەتە نییە کە تۆ بە شێ. حکومەتەکەمان وایە بەڕێزم حکومەتەکەمان وایە یانی ئێستا بۆ نموونە من لە چەمچەماڵام شەوان خەڵکە بینیم بە جلی مەدەنیەوە سیلاحی پێیە. بە مەفرەزەیش تەنانەت مەفرەزەی حکوومەتیش ناتوانێت ئەو سیلاحەی لێ وەرگرێت ئیلا ئەبێ لە شوێنەکانا بڵێ مەفرەزە دانرێت سیلاحی پێیە بەڵێ سیلاحم پێیە هەوێم پێ نییە لەو کاتەی ئەتوانی سیلاحەکەی لێ وەرگری یانی ئێستا بۆ نمونە چوار کەس بینی بۆ نمونە ئەچم بۆ نان خواردن کەسێکە بینی سیلاحی پێ ناتوانین ئیجرائاتێکی یاسایی لەگەڵا بکەین. بەڵێ کاک دانا تەبەن بەڕێزان کاک دانا کە لەسەر خەت بمێنیتەوە بەڕێزان ئەوە ئێوە ئەبینن ئێستا ئەوە هەردوو لادێی تەکەی جەباری چەمچەماڵە کە دوێنێ لە ڕووداوێکی ناخوازراودا پێنج کەس بوونە قوربانی کە بێگومان هەر پێنجیش لە یەک لادێ بوون بەڵێ کاک دانا ئەو ئەو ڕووداوی دوێنێ دوێنێ ڕوویدا بوو لە چەمچەمال تو تو چۆن لێکە دەیتەوە بوو لێ بوو بوو ئەو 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 ڕووداوە لێ کەوتوتەوە. لێکدانی ئەوانەی کەوا ئێستا بۆ نموونە دیاردەیەکی زۆر کوشتن هەیە لە چەمچەماڵا گەر خۆتان لە لە تەلەفیزیۆنەکان و ئەیبینن دیاردەی کوشتن زۆری لە چەمچەماڵایە هۆی ئەوەی کەوا خەڵک سیلاحێکی زۆری لە ماڵەوەیە حکومەت ناتوانێت بێ ماڵەکان بگەڕێ لە ناو بازار خەڵکە بینین ناتوە حکومەت ناتوانێت لێ ئایا بۆ حکومەت ناتوانێت ڕەد فعلی خەلک ڕەد فعلی خەلک ڕەد فعلێکی خراپ ئەبێ خەلک تەحەدا ئەکا سیلاحەکە تەسلیم ناکا شەڕ ئەکا ئان حکومەت ئیرادەیەکی بەهێزی نییە کە ئەم ئەم خەلکە ئەوەی چەکی بێ موڵەتی پێوە لێ وەرگرێ. بەڕێزم ئەتوا حکومەت ئەتوانێ بەس لە ژێریشەوە لە ژێریشەوە ئەو هەویانەیان بۆ تازە ئەکرێتەوە کە بۆیان تازە کرا ئێمە چی بکەین دەسەڵاتمان نییە هیوایە بە واستە بە واستە هەویەکانیان بۆ تازە ئەکەنەوە. ئێستا حکومەت شتێکی باشی کردوە کە ئەو هەیانە تازە ناکاتەوە بەس هی وامان هەیە ڕەفیقی خۆم هەیە بە واسە تازەی کردۆتەوە. ئەها بەڵێ بەڵێ کاک کاک دانا بەڵێ بەڵێ کاک دانا بێگومان لە وەزارەتی ناوخۆ وەکو خۆی ئەڵێ لە چەمچەماڵ کارەکە بەڕێزان ئەو شایەتیان بوو کە حکوومەت بڕیاری داوە مۆڵەت بۆ هیچ هەڵگرتنی چەک نوێ نەکاتەوە لێ بە واستە مۆڵەت نوێ کراوەتەوە. ئیسماعیل سێمێلێ کاک ئیسماعیل کەرم کە. بەڵێ تەماشاوانە جا بابەتێ me li ser li ser diyarda kuştinê û tol heldanê tol lê standinê di nava vî civakî de heya niha ev diyarde hêşta berdewam e. Ji bilî kuştina van 11 kesan gelek kesên din hatine kuştin. Elî li Seyîd Awa li gel me ne. Seyîd Awa pêm waye li Hewlêr e. Kak Elî fermo. بەڕێز چۆنی؟ زۆر سوپاس کاک Elî ئەگەر دەنگی تەلەڤیزیۆنەکەت کز کەی بای باشتر خزمەتی تۆ بکەم. بەڵێ باشی بەڕێز گیان. زۆر سوپاس. کاکە تەورەکەتان زۆر جوانە بەڕاستی بەڵام پێمان خۆشە ئیش لەسەر ئەوەی بکرێ نەکەر پاش گوێی خەن و دوایی هیچ قسە حیسابێک بۆ خەڵک نەکرێ. بەڵێ. دەنا حکومەتیش هەموو هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ سەر حکومەت. حکومەت ئەگە هۆکارەکەی چۆن دەگەڕێتەوە بۆ سەر حکومەت؟ حکومەت هەردەمێ ئەگەر شکات دەکەی لە شتێک بە ئێستا من عەرزێکم بە نمونە کڕیوە لە نەفەرێکی سێ کەڕتم شکات لێ کردووە سێ کەڕت مەحکەمە کراوە کابرا نەهاتووە لە دوا ئەوەی ئەگەر حکومەت کابرا نەهاتووە ئەو ئەمر قەوزی بۆ دەرناکات دەریکا بیگرێ. بەڵێ. بیگرێ ئەگەر ئەگەر بیگرێ بێت و ئەو بیگرێت حەقی ئەو ئەو حەقی من بڵێ بداتەوانێ زا حەقی هەموو خەڵک وایە شت تەشەنە ناکات. بەڵێ کاک عەلی. بەڵێ سوپاس پەیوەندیکەت بەڕێزان تا ئێستا بە هەزاران کەس لە کوردستان هەیە کە بریاری دادگا دەرچووە لەسەر تۆمەتە جیاجیازەکان کە بچنە بەردەم دادگا و تۆمەتبارن بە یەکێک لە تۆمەتەکان لە یەکێک لە تاوانەکان بەڵام ئەم کەسانە هیچ کەسیان نەچوتە بەردەم دادگا بریاریش دەرچووە کە ئەم کەسانە بگرن بردەم ببەنە بەردەم دادگا. ئایا لەبەر ئەوە ئەم ئەم کێشانە کێشە کومەڵاتیەکان ڕویادا کە کە ئیرادەیەکی بەهێز نیە لە دادگاکانی هەرێمی کوردستانا کە کە ئەو کەسانەی سەرپێچی یاسایی ئەکەن بگیرێن و بە سزای خۆی بگەن؟ دانا لە چەمچەماڵەوە کاک دانا فەرموو. ئەم کاتە باش بەڕێزم. هەموو کاتێکت. من وەکو یەکێک لە کەسوکاری ئەو کوژراوانە. بەڵێ. حەزەکەم ئەو کەسانە ئەگەر گوێیان لە دەنگی منە زۆر بە باشی گوێیان لە دەنگم بێت و لەم کەناڵە بەڕێزەی ئێوەشەوە پێیان ئەڵێم ئێمە تا ئێستا تاکو ئێستا هیچ تەعزیەیەکمان دانەناوە و دڵنیاشێک دڵنیاشێکین کە هەموو هەموو کەس زانێ ئەمە دیاردەیە دەلالەتە لە حکومەت چونکە وەکو ئەو بەڕێزەی پێشووتر باسی کرد چەکیان بۆ باجی چەکیان بۆ تازە کراوەتەوانێ ئێستا بەڵام وە پشتگیریشیان هەیە تێگەی وە پێشتریش دەستیان تێکەڵ بووە لەگەڵ حکومەتی بەعس ئەم حکومەتی بەعس ئەم عەردانەی یاوە بۆوان. بەڵێ کاک دانا وەکۆ تۆ یەکێکی لە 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 نزیکەکانی کێشەکە ئەو کێشەی دوێنێ چەمچەماڵ لەسەر چ ئەساسێک ڕوویدا؟ بەڕێزم ئێمە لە ماڵەوە دانیشتووین بە دوو کەیسی هاتوونەتە سەر ماڵەکان من خۆم لەوێ نەبووم بەڵام کەسوکاری ئەو شەهیدانەم بە دوو کەیسی هاتوونەتە سەر ماڵەکان، ڕێگەیان لە سەیارەمان گرتووە و چەندین جار لایەنە پەیوەندیدارەکانمان ئاگادار کردووەتەوە، بەڵام هەموویان خۆیان لێ کەڕ کردووە. ئەو بیکەیسیە ئەو بیکەیسیان لە چێ هێناوە؟ ئەو بیکەیسیە بێگومان بیکەیسی سیلاحێکی قورسە هەت ناتوانی بشارێتەوە. ئێمەش نازانین، ئەمە ئەگەر دەستێکی باڵای لە پشتەوە نەبێت، یەعنی ئەمە ناتوانێت هەروا بە ئاسانی بێنە سەر ماڵێک و و هەموو لایەنەکانیشمان ئاگادار کردۆتەوانێ ئاسایش و ئاسایش و پەیوەندی بام کردووە بە 104یشەوە هەموویان هاتوون ناچنە دێکەی ئەوانەوە. ئەی پێشتر پێشتر هەوڵتان داوە لە رێگای دادگا لە رێگای یاسا ئەم کێشەیە چارەسەر بکەن کە بینی؟ زۆر کات هەوڵمان داوە زۆر کات بەڵام هیچ کات هیچ کەسێک گوێی لێ نەگرتووین. لە کام لە کام کەسە لایەنە پەیوەندیدارەکان؟ جان؟ کام شوێن جێ لە ئێوە نەگرتووە کێشەکە چارەسەر نەکراوە؟ بەڕێزم ئێمە لە تەکیە شکاتمان کردووە لە چەمچەماڵ شکاتمان کردووە و پەیوەندیمان کردووە بە زۆر لایەنەوە بەڵام ئەوان پشتگیریان ئەستوورتر بووە و ئێمەش کەسمان زۆرە لە حکومەتا بەڵام هەوڵی جدیان نەیاوە بۆ بەڕاستی بەو کێشەیە. بەڵێ ئایا ئەوان هجومیان هێناوە سەر ئەوان ئێوەش ڕەد فعلتان هەبووە لە بەرامبەر ئەوەی کە ئەم کوشت و ئەم کوژراوانە لێ پەیا بێتەوە؟ بەڵێ هیچ ڕەد فعلێکمان نەبووە نەخێر بەڵام ئێمە ڕەد فعلمان ڕێگەی گرتنی سەر جادەی گرتنی چەمچەماڵ کەرکوک بووە و بۆ ئەوەش ئەو جادەیەمان گرتووە کە حکومەت تۆزێ هەست بکات کە ئەمە پێنج کەس کوژراوە لە کوشتنەکانی بە تەقەکردنەکانی لای لقی چوارە ئامادەی ئەویان تیا بوو کە هاوکاری حکومەتی بڵێین پارتی بکرێت بەڵام لێرە هاوکاری هاوڵاتی ناکەن کە. کەسی لێ کوژراوە پێنج کەس. ئەی کاک دانا بە حوکمی ئەوە بە حوکمی ئەوە نزیکی لە ڕووداوەکە کە ئێمەش تەوەریچمان لەسەر ئەو ڕووداوەیە ئەی لە ئێستادا لە ئێستادا هەڵویستی لایەنە فەرمیانەکە فەرمییەکان و لێکوڵینەوەکان و پیاو ماقوڵەکان و ئەوانەی کە حەز لە لە عەدالەت ئەکەن و لە لە چارەسەرکردنی کێشەکان ئەکەن لە ناوچەکەیا چییە؟ زۆر کەس هەوڵی یاوە تاکو ئێستا بەڵام حکومەت نا حکومەت چوار کەسی گرتووە. چوار کەسی لەوان گرتووە، بەڵام ئێمە هەوڵیشمان ناوە بچینە سەر ماڵەکان ماڵەکانی ئەوان، بەڵام تا ئێستا نەچووین و تا ئێستا دانیشتن ئەکرێت لە جەباریە، ئێستا هەموو کەسوکاری ئێمە چووە بۆ جەباری. پێتوایە کاک دانا پێتوایە ئەمە ئەمە حەل بێ کە ئێوەش ڕەد فعلتان هەبێ بچنە سەر ماڵی ئەوان خەلکی لەوەش بکوژرێ لە هەردوو لا خەلک بکوژرێ پێتوایە ئەمە حەل بێ؟ وەڵایی خۆ هەرەبێ هەرەبێ حەلی کەین، بەڵام چۆن ئێمە پێشتر هەوڵمان نا ئەوان ئامادەی ئەوە نەبوون گوێ لە ئێمە بگرن، ئێمەش پێنج کەسمان لێ کوژراوە تاکو ئەو پێنج کەسە نەدرێ بە دادگا و دادگاش بیانگرێت ئێمە مەگەر بەر نەبن ئەو پێنج کەسە لە شارا نەمێنن ئەگینا دڵنیا بن ئەگەر شەشمان لێیان نەکوشتبێت ئەو پێنجە هەر بە مسۆگەری ئەکوژینەوانێ. بەڵێ کاک دانا لە چەمچەماڵ گەلێک سوپاس بۆ پەیوەندیەکەت هۆگر لە باژارە ئاکرێ کاک هۆگر کەرم کە. ئەلۆ مەرحەبا. سەرچاڤا. باشی برای بەڕێز. گەلێک سوپاس کەرم کە. زۆر سوپاسی بەرنامەیە ئەکەم ڕاستی بەرنامەکی جێ خودایە. سوپاس. بەس ئەز داوا لە حکومەتە هەرێما کوردستانê dikim بۆ بۆچی هەتا niha ev çeke li Çemçemalê mişeye a berî deh roja deh nefer bêne kuştin aya ewe ne xebreke li xelkî dide kirin û şehbê dide kirin. بەڵێ. دوباره دبێژم هیا من حکومەتە بەس چارەسەری گرێ منطقی بکات ئەوە ده ڕۆژە ده نەفەر بێنە کوشتن ئەوە شەرە برە کوژی نییە دەست پێ کردەوە ئەگەر حکومەت خەمێ بخۆت بۆ تشتێ سلاح بێتە قەدەغە کردن هەر شرتەکی هەر فەرمانبەرێکی سلاحێک بەرە بێت ئەوە من هەویە شرطە هەی ئەم هەویە پێشمەرگەتێکە ئەوە برای بەرێزم تەبیت حکومەت چاودێری لە من تشت بکات نابیت هەر کەسێ ڕابیت کلاشینکۆفێکە یان دەمانجێکی بگریت و بەخوات کەتن سبەی دەبەرە خدەنێ بیتە شەرەک سەر دەمانجە خونە بدەرێ و کابرای دارێتە حکومەت چا گۆدار وتشتە مەسەلەن حکومەتە کەمتەرخەمە و تشتێکی یعنی ئاسایش و شرطە کەمتەرخەمە نەهاتنەوە کنترۆل بکەن. برای بەڕێزم ئەس ده دقیقە مەسەلەن کلاشینکۆفە بەمرە منا دەرێ ده نەفەر مکوشتن ئاسایش شرطەیل مە جێت خۆ ڕاوەستانە کەنگی هەنی ده دقیقە دە وازە کنترۆل بکەن دێ بیر نابی. بەڵێ ئاودێر لە قەلادزێ کاک ئاودێر فەرموو. بەڵێ کاکە کار جان ئەو کاتت باش. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکەت لێرەکەم بەڕاستی بەرنامەیەکی زۆر جوانە سەبارەت بەو ڕووداوەی کە ڕووی داوە لە چەمچەماڵ کە لەسەر کێشەی عەرز پێنج هاوڵاتی بکوژرێ بەڕاستی من ئەوە دەگەڕێنمەوە بۆ کەمتەرخەمی حکومەت بەوەی کە حکومەت پلانێکی نییە بۆ ئەو کەسانەی یان بۆ گرتنی ئەو کەسانەی کە هەڵگری چەکن بە شێوازێکی نایاسایی چونکە بەڕاستی ئەو دیاریدەی چەک هەڵگرتن لە هەرێمی کوردستاندا بۆتە شتێکی زۆر باو کە ئێمە دەبینین نەوەکو تەنها لەسەر کێشەی عەرز بگرە دەبینین کە لە شوێنە گشتیەکان یاخود لەو بازاڕانەی کە مافی هەموو خەڵکی لێیە تێیدا بێت دەبینین کە بەڕاستی کوڕی خاوەن بەرپرسەکان یان ئەوانەی کە خزمی بەرپرسەکان هەمووی هەڵگری دەماسی یانی دەماسی پێوە بەڕاستی دەبێتە هۆی ئەوەی کە وەزعی و کەشی ئارامی ئەو شوێنانەش بشێوێنێ نەوەکو هەر کوشتنی خەڵک بەڕاستی ئەگەر بێت و حکومەت یاسایەک یاخود پلانێک دانەنێت بۆ هەڵگرتنی چەکی نایاسایی بەڕاستی ئەو کێشەیە یانی تر دەبێت یانی وای لێ دێت کە هەموو ڕۆژێک یانی کەسێک کەسێک کوژێت چونکە ئەگەر تۆ دەماچ بوو بەڕاستی ڕووبەڕووی ناخۆشیەک بیەوە ئەو یانی بەڵێ کاک زۆر سپاس کولتوری کوردی وایە کە نەیتەقێنی خەڵک لێی لێرەکە بەڕاستی شتێکی زۆر ناشرینە یانی بەڵێ کاک ئاودێر گەلێک سپاس پەیوەندیەکەت ببورە کاتمان بەرەو کوتای ئەڕوا بە کاک عەبدوڵاش کاتیە بێ کاک عەبدوڵا لە شاری سلێمانی فەرموو. کاکە گیان مەرحەبا. سەرچاوم. گیانم کەم تەوەرەکەتان زۆر جوانە. فەرموو. بەس ئایا هۆکاری ئەم کوشتن و بڕینەی کە بۆ زۆر بۆ تا ئێستا ئەگەڕێتەوە بۆ چی وەکو بزانم؟ ئەوە لە رای لە لای ئێوەیە بۆچی ئەگەرێتەوە پێت وایە پێت وایە وەکو هاوڵاتیەکی ئەم هەرێمە بۆچی ئەگەرێتەوە؟ من وەکو وەکو گەنجێکی سلێمانی وەکو من بزانم هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ حکومەت. بۆ؟ حقیقەت هەزاران هەزاران گەنجمان هەیە تا ئێستا وە لە 2004 و تا ئێستا بڵێم لاوان چەندان گەنجمان هەبێ خۆی کوشتبێ خۆی خنکاندبێ وە ئەگەڕێتەوە بۆچی یان بۆ نەبوونی یان بۆ بڵێن بێکاری یان بڵێن بۆ ئەوەی کە بڵێن ئێوێ زەواج کە بە حەقیقەت پارەی نییە یان بڵێن لە ژیانی خۆی بێزار لە بێپارییە بێ مەعیشەتییە. ڕەنگە ڕەنگە لەسەر ئەوانە بڵێ ئەو شتانە بووبێت ئینا ئایا لە کەسێک لەسەر کەسێکی لەسەر ژیانێکی خۆش خۆی وا لە خۆی ئەکات. بەڵێ کاک عەبدوڵا لە شاری سلێمانی سوپاس بۆ سەرنجی بەرێزتانیش. بەڵێ بەرێزان. بێگومان بۆچونی جیاواز هەیە لەسەر ئەوەی کە ئەم دیاردە کوشتنە بەس تەنیا ئەمە نییە، ڕوژانە ئەبینین خەلک ئەکوژرێت، ژن ئەکوژرێت، فرێ ئەدرێت، ئەوەی لە قەرەهەنجیر پێش چەندێک ئەو دو ژنەی کە لە بەرچاوی مناڵەکانی لە لە هەڵەبچە گوڵە باران کران، ئەو کچەی کە کە لە سێمێل خۆی سوتاند، ئەوانەی لە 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 دهۆک ئەو ئەو کچەی کە لە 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 بەهۆی هەڵگرتنی چەک لە لە زاخۆ لە زاخۆ هاتە کوشتن، ئەف هەموو کوشتنە کو ڕوژانە هەیە دڤی وڵاتیدا. ئەحمەد لە سێمێلە دیگەل مەیە. کاک ئەحمەد کەرەم کە. سەرۆک چاوانی. ئەز باشم سوپاس. ئەز ئێکی مش خودانێ ڤێ قەزیا مسیریکی هاتیە ڕی دای. ئەها بەلێ. ئەو زابتەکێ زاب ئەو مەرکەزێ ئەردێ ئەو مشکیلە لێ ڕی دای شێست مێترا شوێرێ دویرە. ئەڤە نەقلا دوێیە ئەف مروڤەتێ تەوێرێ ڤێ کارەساتێ دکتن. هەر ئەو زابتێ و مەرکەزل گەل شورتێ تو مەرکەزێ ئەو خوەش پێش مقا بلی مەرکەزە نەقلا دویترێ ئێس ئێکی شوا من ڕەمی سیارا مکرن. ئەوان زانیە کاک ئەحمەد ئەنی ئەو زابط و ئەو مەرکەز زانیە کو ئەف کابرایە مەجبوە تشتێکی وسا دیکە. بەس بۆ برای خۆ بێژم چاڤێ وان ئالمە بوو وەختێ ڕەمی سیارا مکری ئەز برازای مکرە سجنێ بەو غەدارا مش مستانتەو هەر چار بەردان چۆنە ماڵێ ئەڤە ئەو هەر چار مرۆڤەنە هەر شەشن شڤێدیێ تاتین هەر دیسانە ڕەمی یەل سیارا مەکری برازام یا کوشتی و شەش برازای من بریندارن. ئەوە هاتیە کوشتن ئەو کەچە هاتیە کوشتن برازاتەیە وانی نە کاک ئەحمەد؟ بەلێ بەلێ. ئەڤە سەردەم بوو چ بوو چ ئەڤ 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 دیاردە چ بویە؟ ئەڤە مەسەلە چیە ئەو زابتەی و مەرکەز و ئەو مەرکەزە هەڤاڵێ ڤا مرۆڤانە وەختی تێن وەل مەکرد نەقلا دی وەل مەکرد بۆ چ گرت و بەردا ئەز گرتم م دیفاعش خۆ نەکریە م چار تەلقەی تاڤتین 40 ڕۆژ ئەز کرمە سجنە بەو غەدارا م بر. ئەف هەر چارێت گرتی توت بێژی ئەوە نەوێت وەکەری ئەف هەر چارێت گرتیت ئاسایشە دوکێ. نا ئاسایش المرکزی شرطە. چار یەت گرتی چار لەسەر ڤێ ڤێ ڕیدان یەت گرتی توت بێژی ئەو بنەوێت وەکەری. هەر ئەو هەر هەر ئەون هەر ئەون یەتوال بکرینە. و نوکە هەڵویستێ وە چیە کاک ئەحمەد؟ هەڵویستێ وە دێ چ بیتە کۆ خودانێن کەس و کارێن ئەف کەسێن بویە قوربانی هەڵویستێ وە چیە؟ هین دخوازن بریا دادگەیەک لای بیت ئان بە ڕێگە سوڵحێن عەشایری ئان بە ڕەد فعلەکە توند بەرامبەر؟ خودێ تو زانی سوڵحێت عەشایری چانە بۆ برای خو بێژم هندەک وەختێ بێژن هندە شێخێ دەرکەرتینێت پشتی سقوطا سەدام هندە ئاغەواتێ دەرکەرتین ئەو ئاغەواتێت پشتی سقوطێ ئەو هۆل خەلکەکێ دکنا ئەو ئاغایت بەرێ ڤێ گاڤێ چ دەورێ خو نەمایە گەلەکە حمل محافظات هۆکێ سێ چار ماڵێت ئاغەواتێت بەرێ دەورێ خوی مایە ڤێ گاڤێ سەد ئاغایت کۆتەک ئاغایت ڕابوون ئەم بێژنێ کۆتەک ئاغا ئەێ کۆتەک ئاغا. بەلێ کاک ئەحمەد بەلێ گەلێک سوپاس بۆ سەرنجاتە باوکی ڕێبین لە ڕانیە باوکی ڕێبین فەرموو. سڵاوتان لێبێ بەڕێزگیان لە شاری دەروازەی ڕاپەڕینەوە. خۆشحاڵین. فەرمایکە بە کورتی سەرنجی خۆ بگێ لەبارەو کاتمان بەرەو زۆر سوپاس بەڕێزن. وەڵڵاهی ئەمەوێ بە کورتی هەندێک شتان پێ بڵێم بەڕێزیان. دیاردەی چەکرد چەک هەڵگرتن لە کوردستاندا بە حام یانی دیاردەیەکی زۆر بڵاوە. دەبێ حکومەتی هەرێمی کوردستان هەستێ بۆ بنبڕکردنی ئەم دیاردەیە. لە ناوچەی چەمچەماڵیش بەڕاستی دیاردەی چەک هەڵگرتن بۆتە دیاردەیەکی باو. بگرە بەس ئەم ڕووداوانە تەنیا لە چەمچەماڵ نییە ئەوە لە سێمێڵ هەیە کاک چەکیان پێیە. باوکی ڕێبین. خاڵێکی تر بە جەنابت بڵێم بۆ ئەوەی هەموو بەرپرسان گوێیانەوە بێ چەندەها خەڵک هەیە چاوەڕوانی ئەم سلسەیە قارییە ئەمە خەریکە مانگی چواریش دابێ سلسەیە قاری تاکو ئێستا نەکراوەتەوە هۆکارەکەمان پێم خۆشە بۆ خەڵکی ڕوون کەنەوە بزانە سلسەیە قاری بۆچی بەلێ کا بەلێ باوکی ڕێبین سوپاس بۆ سەرنجەکەت زریان لە چەمچەماڵەوە دوا پەیوەندی کاک زریان فەرموو. ئا دەست خۆشی ئەم تەوەرە جوانە دێکەم. زۆر سوپاس. ئازیزی من بە ناوی چەمچەماڵ وەکو چەمچەماڵ لەوێ کە شارەزای وەزاکەم وام لە ناو وەزاکەیە. کێشەی کوشتن و لەسەر زەوی ئەمانە نەریتێکی کۆنە لای ئێمە بەڕاستی. ئەی ئەمە چ عەسرێکە ئەمە ئەمە چ چ چ عەسرێکە ئەی ئەمە هەر دەبێت ئێمە تەقلیدی 200 ساڵ پێش ئێستا بکەین هان ئەمە عەسرێک عەسری کرانەوەیە عەسری مافی مرۆڤە عەسری عەدالەتە عەسری چارەسەرکردنی کێشەکانە بەرە یادگا دادگا و یاسا تو چی ئەڵێی؟ ئەزیزم نەزانین چۆن ئیسە ئێمە کۆمەڵایەتیمان هەیە لە چەمچەماڵ. ئەی کۆمەڵاتی عێراقەتی بەوە چیە کە یاسا لەوە بێ دادگا لەوێ بێ؟ ئەزانی چۆنە ئیسا وەکو ئەڵێ کۆمەڵایەتیمان هەیە لێ کۆمەڵایەتیش بەو کێشەیەوە ناچێ بۆ شتانە ناچێ بە کێشەی دوو مناڵ ئەچێ کە شەڕەکە بەڕاستی. ئەمە شتێکە کۆک من لێ حاڵی بوومە. دووەم زۆر شت لەو ڕووداوە دووبارە ئەبێتەوە ئەمە جارێ نییە دوان نییە سیان نییە کێشەی بەڵێ کاک زەوی زریان هات پێمان ناخوتێ. پێمان باش بۆ زیاتر قسە بکێ بەڵام کاتمان بەرەو کۆتایی ڕوا گەلێ سوپاس بۆ پەیوەندیەکەشت بەلێ تەماشاوانە نێژا ئیتر ئەو سەرنجاوان مینی کاین چا لێکدانێ بووان هەموو داخوانیەت کەم تایبەتی دوو کەسە تەلەفۆنی کرد کو یەکی شوان چەمچەمال ژی کەس و کارن کەسێن قوربانی بوو یەکێ دژی سێمێلێ کرد کو ئەو کەسات کە کوشتن و بریندارکردن برازایەتی بوون ئەوام خۆ بەحس کرد کا بوو چات نەکوشتن هون بریار ژ و لێکدانەوە لە جەمایە هەیا سبەی تەوەرەکی گەرمتر د خزمەتا بگەین هەر شاد و بەختەوەر بن.